گۆرانیەک دێتە سەر شاشە باشە لەبەری بەڕاستی زۆر بە جوانی ئەداتان کرد بەڕاستی دەنگی شنووری یەکێک لەو گۆرانیەکە بەڕاستی دەبێت داوای لایڤ موزیک لێ بکەین ئەو گۆرانە ئەو گیراوزان لە سێسوو لە کەلاناچوو نهێنیەکانمان بەری بە تۆ ئێستا گۆرانیەک دێتە سەر شاشە گۆرانیەک دێتە سەر شاشە یەکەم کۆپلە من ئێڵێم دووەم شنروێ سێم کاگمازوت باشە دەنگمان بۆ بەرزکەنەوە یەکەم کۆپلە منە دوای ئەوە تۆی سێ دوو یەک دڵی بردم نیگای چاوی خوماری ئەویشکاری برۆ و مژگانی تۆیە دڵی بردم نیگای چاوی خوماری ئەویشکاری برۆ و مژگانی تۆیە ئەتۆ سوچت ناوە و چاوت منی کۆش ما فەرموو چاوەکەم تاوانی تۆیە ئەتۆ سوچت نابوو چاوت منی کۆش مەفەرموو چاوەکەم تاوانی تۆیە دڵ لە سینەم دەرچووە هەوارەکە بێوەستان بێوەستان ناوی تۆ ئەبا من بەو هەموو ئازارم هەر خۆشم ئەوێ تۆ بۆچی لیمازە منت خۆش ناوێ کاگمازوت دەستان خۆش بێ هاوران کاگمازوت یعنی بە ویژدانەوە گە حەکەمێک بی پرۆگرامێکی دەنگخۆشی هەیە و ئیتر ئێمە بەشداربووەکانی باش بەس بە ویژدانەوە تۆ سەری مەلیک توخوا چۆن داخل بووم وەڵایی سنوریە باشی وت لە چاو خۆیان یەک دق بەڵام تۆ باشترێ وت بەڵام تۆ غەڵەتە زۆر بوو شنەرێ نەیبوو لەبەرەوە سنەرە باشتر بۆ لە تۆ کاتە ئەساتوانی سۆران سزابێن سزای تدانێ مشکلەکەەوە وڵاتی بە سێ بەس تیانە بەس ئەمە بۆ خۆشی بوو یان بەزوت با دەنگی خۆشەویستان سۆرانی مامی اسماعیل ئامادەیە بۆ هەموو لایڤ موزیکێک لە سەرجەم شوێنێ گشتیەکان و لە خزمەتداین با سپۆنسەری بلان بازار دەیزی بازار و ئێم جی بینی خۆمان بێت بەردەوام دەبێت شتی زۆر زۆر چێژ بەخشتر ماوە فەرموو